إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. مسلمان بەڕێزەکان، ئەمڕۆ لە خزمەتتانە باسی کورتە بەسەرهاتێک ئەکەین هی سەحابەیەکی پێغەمبەر صلی الله عليه وسلم، پاشان هەندێک دەرس و پند و ئامۆژگاری لێوەرەگرین. ئەو سەحابەیە کە ئەچینە خزمەتی بەسەرهاتەکەی سەحابەیەکی فەقیر و هەژارە، خوای لێ ڕازی بێ. لە گەورە سەحابەکان نییە کە مەشهورن، کە ئەیان ناسین وەکو ئەبوو بەکر و عومەر و عوسمان و عەلی و طەلحە و زوبەیر و ئەوانە. لە ئەنساریەکانی مەدینەیە، پیاوێکی کورتە باڵایە و شکل و شێوەیشی زۆر جوان نییە. ئیمامی ئیبن حەجەر ئەفەرمێ هەتا نازانرێ لە چی نەسەبی چییە و لە چی تیرەیەکە. بەڵام ئیمامی ئیبن الجەوزی ئەفەرمێ، سعد فەرموویەتی بیستمە کە ئەم پیاوەی ئێمە باسیەکەین لە بەنی ثەعلەبەیە و کە حەلیفی ئەنساریەکان بووە. ئەم سەحابە بەڕێزە ناوی جولەیبیبە. بەسەرهاتی ئەم پیاوە سەحابەی بەڕێز ئەبی بەرەزەی ئەسلەمی ئەیگەڕێتەوە، خوای لێ ڕازی بێ، ئەفەرمێ عادەتی ئەنساریەکان وابوو لە زەمانی پێغەمبەرا صلی الله عليه وسلم، ئەگەر کچێکیان هەبوایە پێ بگەیشتایە ئەهاتن لە لای پێغەمبەر صلی الله عليه وسلم باسییان ئەکرد، نەوەک پێغەمبەری خوا پێویستی پێ بوایە بۆ کەسێک. سەحابەیە کاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم باسی کرد کە ئەی پێغەمبەری خوا، ئێمە کچێکمان هەیە و عازەوە و ئەگەر بەڕێزتان پێویستان پێیەتی ئاگادارمان کەنەوە. ڕۆژێکیان پێغەمبەر صلی الله عليه وسلم بانگی ئەو سەحابەیە ئەکا و ئەفەرمێ داوای کچەکەت ئەکەم. طبعا سەحابەکە زۆری پێخۆش ئەبێ و ئەفەرمێ بەسەر چاوانم، بەناو چاوانم ئەی پێغەمبەری خوا. پێغەمبەری خوا فەرمووی من بۆ خۆمم نییە. ئەی فەرمووی بۆ کێتە ئەی پێغەمبەری خوا؟ فەرمووی بۆ جولەیبیب. کابرا یەکسەر ڕاوەستا و وتی ئەی پێغەمبەری خوا، با پرسوڕایەک بە دایکی بکەم. چوویەوە لە ماڵ بە خێزانەکەی وتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم داوای کچەکەمانی کردووە. ژنەکەش یەکسەر وتی بەناو چاوانمان، پێغەمبەری خوا چی داوا بکە؟ ئێمە بەسەر چاو. فەرمووی بۆ خۆی نییە. فەرمووی ئەی بۆ کێیەتی؟ فەرمووی بۆ جولەیبی بێتی. ژنەکە یەکسەر وتی بۆ جولەیبیب کوڕی پێغەمبەرە، بۆ جولەیبیب کوڕێتی وا داوای کچەکەمانی بۆکە، وەڵڵاهی سوێن بەخوا نایدەین پێی. جا کابرا کە ویستی بگەڕێتەوە هەواڵەکە با بە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، کچەکەیان هات وتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم داوای چی لێ کردوون؟ دایکیشی بۆی گێڕایەوە وتی داوای تۆی کردووە بۆ جولەیبیب.
ئەیوتی ئێوە ئەتانەوێت چی بکەن؟ وتی ئێمەش پێڵێ نابێت. جولەیبیب کەی ئەوەیە کە ئێمە تۆی بدەینێ؟ فەرمووی یعنی ئەمری پێغەمبەر صلی الله عليه وسلم ئەگەڕێننەوە، یعنی داواکارەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم جێبەجێ ناکەن لە کاتێکا کە خوای تەعالی ئەمری کردووە ئێمە پێغەمبەر صلی الله عليه وسلم چی فەرموو بەگوێی بکەین؟ ئەیوتیان آخر جلەیبیب خۆتە زانی چۆنە؟ وتی من تسلیمی پێغەمبەر بکەن صلی الله عليه وسلم، بەتەئکید پێغەمبەر صلی الله عليه وسلم شتی چاک و شتی خێری ئەیەوێ بۆ من. جا ئەوانیشی چیان بۆ نەمایەوە ئیلا بێن بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم و بڵێن ئەی پێغەمبەری خوا تۆ خۆت چی بفەرمی باوا بێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم مارەی بڕی لە جولەیبیب و کردی بە خێزانی. پاش ماوەیەک لە ماوەکان پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆ غەزایەک دەرچوو، لە غەزاکە سەرکەوتنی باشیان بەدەست هێنا و دەستکەوتی باشیان بوو. پاشان پێش ئەوەی بگەڕێنەوە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئایا کەستان لێون نەبووە؟ وتیان ئەی پێغەمبەری خوا فڵان و فڵان گەڕان دۆزیانەوە. فەرمووی ئیتر؟ وتیان کەسی تر نییە دیار نەبێ. فەرمووی بەڵام من هەستەکەم جولەیبیب دیار نییە، بگەڕێن بە دوایە. پاش گەڕان بە دوایە هاتنەوە وتیان ئەی پێغەمبەری خوا جولەیبیب کوژراوە، بەڵام حەوت کەسی بە دەور خۆیان کوشتووە لە کافرەکان. جا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هات بۆ لای و تەماشای کرد جولەیبیب کوژراوە و شەهید بووە و حەوت کەسی بە دەور خۆیان کوشتووە. پێغەمبەر صلی الله عليه وسلم لەسەر سەری وەستا و فەرمووی حەوتی کوشتووە لە کافرەکان. جولەیبیب هذا مني وأنا منه، فەرمووی جولەیبیب لە منە و من لە ئەوم. هذا مني وأنا منه، دووبارە فەرمووی جولەیبیب لە منە و من لە ئەوم. سێبارەش دووبارەی کردەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. پاشان جولەیبیبی خستە سەر دەستە مبارەکەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. تەماشاکەن جولەیبیب ئەبێت چەندێ بچووک ببێ، یعنی پێغەمبەر صلی الله عليه وسلم بە دەستی مبارەکی خۆی هەڵی گرت و پاشان قبریان بۆ کەند و پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەسەر دەستیەوە بوو دای نەگرت هەتا وەکو خستیانە ناو قبرەکەی. ئیمامی ئەحمەد ئەیگێڕێتەوە و ئەفەرمێ باس ئەوە نەکراوە کەوا شۆرد بشیانێتەوە، یعنی شەهید بووە و شەهیدیش ناشۆررێتەوە. خۆشەویستەکانم، ئەگەر تەماشای ئەم بەسەرهاتە بکەین هەندێک دەرس و پند و ئامۆژگاری لێوەرئەگرین ئێمە. یەکەمیان پلەپایەی ئینسان لە دینی خوایە و لە لای خوا و لە بەرنامەی خوایە بە پێی تەقوای کەسەکەیە، بە پێی ئیمانی کەسەکەیە، بە پێی ئەوەیە کە ئەو کەسە چەندێک فەرمانەکانی خوا جێبەجێ بکا و چەندێک دوور بگرێ لە نافەرمانیەکانی. لە ئاینی پیرۆزی ئیسلامە پلەپایەی کەسەکان ناگەڕێتەوە بۆ عەشیرەت و بنەماڵە و قەومیەت و ئەو جۆرەشتانە. ئایا ئەمە چی قەومیەتێکە؟ ئەوە لە ئیسلامە نییە. ئایا ئەمە لە چی عەشرەتێکە؟ لە ئیسلامە ئەوە نییە. پلەپایەی کەسەکان بەوە قیاس ناکرێ. ئەبوو لەهەب مامەی پێغەمبەرە صلی الله عليه وسلم و جوانترین کەسەکان بووە، لە جوانترین کەسەکانی مەکە بووە، بەڵام کافرە و خوای تەعالی سوورەتێکی لەسەردا بەزان. جولەیبیبیش ئەو پیاوە بەڕێزەیە کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەندە ڕێزی لێ گرتووە کە باس ناکرێ، ئەوەندە بە گەورەی گرتووە کە باس ناکرێ، لەگەڵ ئەوەیشە نازانرێ لە نەسەبی بۆ کوێ ئەگەڕێتەوە لە قەولی صەحیحە. خوای تەعالی لە قورئانی پیرۆزە لە سوورەتی حجورات ئاەتی 13 ئەفەرمێ یا ئەیوهە الناس خەڵکینە ئنا خەلەقناکم من ذەکەر وئونثا
ئێوەمان خەلق کردووە لە نێر و مێیەک لە ئادەم و حەوا وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا پاشان هەر لەو ژن و پیاوەوە ئێوەمان کرد بە ئەم گەل و نەتەوانەی کە ئێسە لەسەر زەویە هەیە تاوەکو یەکتری بناسنەوە. یعنی ئەم گەل و نەتەوانە بۆ ئەوەیە خەڵک یەک بناسێتەوە، ئەمە کوڕی فڵان بابە و ئاوا هەتا ئاگاتە ئادەم عەلەیهی السەلام. بۆ ئەوە نییە ئەم گەل و نەتەوانە کە خوا دایناوە ئێمە شانازی پێ بکەین بەسەر یەکتریە. یعنی خوای تەعالا ئێمەی کردوتە شعوب و قەبائیل بۆ تەعارفە، بۆ پێکدادان نییە بین لە یەکتری. ئەمە کوردە با لە عەرەب، ئەوە عەرەبە با لە کورد، ئەمە تعدا بەسەر ئەوی ترا بکە، ئەمە دەوڵەتێ داگیرکە و هەرچی نەتەوەیەکی تر هەبێ بیچەوسێنێتەوە. ئەوە ئەمڕۆ بوو بەکاربەدەست، هەرچی عەشرەت و بنەماڵەکەی خۆی هەیە بیدا بەسەر خەڵکی ترا. هەر کەسێ لە ئەوان بێ دەرەجەیەک و پلەیەکن، هەر کەسێ لە ئەوان نەبێ ئەبێ لە خواری خوارەوە بن. لە ئیسلامە شتیوان نییە. و ئەمە پیسترین شتەکانیشە. خۆشەویستەکانم، پیسترین شتەکان ئەوەیە کە بەو شێوازە معاملە بکرێ کە خەڵک میزان و ترازوو لە لای خەڵک ئەوە بێ ئەمە لە فڵان بنەماڵێ، لە فڵان عەشرەتە، لە فڵان قەومیەتە. پیاوچاکی و بەجێهێنانی فەرمانەکانی خوا دەور نەبینێ. جا خوای تەعالا فەرمێ ئین ئەکرەمەکم عند الله ئەتقاکم، باشترین کەستان ئەوانن کە خۆیان ئەپارێزن لە نافەرمانیەکانی خوای تەعالا. ئین الله علیم خەبیر، و ئەوەش خوا خۆی ئەیزانێ. یعنی تەقوا شتێکە لە ناو دڵایە. خوای تەعالا پێی عالیمە، پێی ئاگادارە، بەڵام ئێمە زاهیرەکەی ئەبینین. ئێمە ئەبینین ئەم کەسە ڕوو لە خوایە، ئیتر ئێمە زاهیر گومانی چاکی پێ ئەبین، بەڵام خۆی لە ناو دڵۆ چۆنە ئەوەش لای خوا ئەمێنێ و پاداشتی قیامەت جیاوازە لەگەڵ پاداشتی دنیایە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە حەجەت الوداع لە ناو 120,000 سەحابەیە ئیعلانی کرد و لە آخری تەمەنی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی یا ئەیها الناس ئەلا ئین ربکم واحد، فەرمووی خەڵکینە پەروەردگاری ئێوە یەکێکە، وئین ئەباکم واحد، باوکتانیش یەکێکە، ئەلا لا فەضل لعەرەبی على ئەعجەمی، فەضلی عەرەب بەسەر غەیری عەرەبان نییە شتیوە، ولا لعەجەمی على عەرەبی، وغەیری عەرەبیش بەسەر عەرەبا فەضلی هەبێ شتیوان نییە، ولا لأحمر على أسود، كابرا سورة سبيا فضلي أدري بسر رش سبيستيكا شتيوان نية، ولا أسود على أحمر يا رشكا ورش بيستكا فضل بدري بسر سورة سبيكا إلا بالتقوى. پاشان فرمووی ئایا گەیاندم مسلمانان گەیاندم پێتان، مسلمانانیش فەرموویان بەڵێ ئەی پێغەمبەری خوا گەیاندت. ئەمە پەیامێکی پێغەمبەرە صلی الله عليه وسلم لە کۆتایی تەمەنیا بۆ ئەوەی تر مسلمانان کەس خۆی بە خاوەن فەزڵ زیاتر نەزانێ بەسەر کەسی ترە. براینە ئێستا ئێمە زۆر جار بە تیرەکان و بە عەشرەتەکانمانەوە شانازیەکەین، منی کوڕی فڵان کەسم، فڵان کەس کوڕکێ دەی هەتا ئەگاتە قەومیەتەکەت. کابرایەکە بۆ ناوی کورد بووە، من کوڕی کوردم، من کوردم، شانازی بە چیوەکە ئەی کورد کوڕکێ، بڕۆ کوڕی ئادەمە. ئادەم لە چییە؟ ئادەمیش خۆڵە. تەواو، یعنی هەمومان کوڕی خۆڵین، هەمومان خۆڵاوین، تەواوی تر شتەکانی تر هیچی دەور نابینێ. هەر کەسێکیش بیکان نەفامە و جاهیلە و لە هیچ شتێ نەگەیشتووە، نە لە دین نە لە دنیایش. کەوابوو خەڵکی هەمووی کوڕی یەک پیاون، کوڕی یەک ژن، کافر و مسلمانیشان، ڕەش و سپی، دەوڵەمەند و فەقیر. ئەمانە قیاس نین بەڕاستی لە دنیا ئەگەر خەڵک وا تەسەوورکە بەمانە قیاسە کرێ. خوای تەعالا لە قورئانی پیرۆزە ئەفەرمێ لە سورەت نیسا ئایەتی 1 ئەفەرمێ ئەیها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة، لنا فرمانەکانی ئەو پەروەردەگارەتان خۆتان بپارێزن کە هەمووتانی خەڵق کردووە لە یەک نەفس، وخلق منها زوجها، و هەر لەو نەفسەشەوە ژنەکەشی دروست کردووە. یعنی لە پەراسۆی ئادەم
حواشي دروس كردو يعني حواش هر أقرته بو آدم وبث منهما رجالا كثيرا ونساء أو هم خلق الزورا لجنوبيا وإيسا لسر زويا هيا 8 مليار كسو هر زمانێکیش کۆمەڵی خەڵکێکی زۆر ژیاون لەسەر ئەم زەویا و مردوون وە لە داهاتووشە هەروە ئەبێ ئەمە هەمووی کوڕ یەک پیاون کوڕ یەک بابن هەمووتان ئادەمین و پێتان ئەوترێ ئادەمی زادەکان هەروەها لە سورەتی ئەعراف ئاەتی 189 خوای تعالى فرمي هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها كوابو أم جیاوازیانەی کە بەهۆی لەونەوە جیاوازی ئەکرێ ئێستا بۆ نمونە شەڕی گەورە دروست بووە حربی عالەمی دروست بووە لەسەر لەون لەسەرەوە ئەمە جنسی ئاریە و ئەڵمانیە و فەزلی هەیە بەسەر خەڵک تراو هیتلەر ئەوە لە مێشکیا بوو ئەیویست هەموو دنیا بکاتە عەبدی ئەڵمانیەکان و ئاریەکان هەروەها جوولەکە ئێستا لەسەر زەویە ئەمان شتەکە ئەڵێ ئێمە شەعب الله المختارین خوا هەڵمانی بژاردووە ئەبێ هەموو جیهان خزمەتکارمان بێ و هەموو ڕێگایەکیش ئەگرنە بەر بۆ ئەوە بەڵام ئاینەکانی خوا هات ئەمانەی پوچەڵ کردەوە هەمووی پوچەڵ کردەوە ئەساس ئەوەیە کێ عەمەلی ساڵحەکە ئەوە لەسەرەوەی هەمووانە من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون تواو باشترين أجر بو أوانيه كإيمان وعمل صالح بلام خرابترين جيقاو خرابترين پاداشتش بو أوانيه والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير خوا پنامان بدا خرابترين جيقا بو أوانيه جهنم بو أوانيه كوا خراپەکارن باوەڕ بە ئاینی خوا نایەنن خۆ باوەڕهێنان بۆ ئاینی خوا خۆشەویستەکانم ئەوە سەرنجامەکەیەتی ئەو کەسانەی باوەڕیان نییە بە ئاینی خوا شتەکان هەمووی تێکەڵ و پێکەڵ ئەکەن میزانەکان و ترازوەکان تێک ئەدەن مرۆڤایەتی بەسەر ئەنجامێکی خراپ ئەگەێرن خوای تەعالە لە قورئانی پیرۆزە باسی قیامەتمان بۆکە کە لە قیامەتە نەسەب دەور نابینێ فإذا نفخ في الصور كاتي فو أكريتا كرنايا وقيامت هلسي فلا أنساب بينهم نسب ناخواتو ما كري فلانة أو كري كتشي فلانة ناخواتو يومئذ ولا يتساءلون أصلا برسياري أوشتانتان هل لينا أكري أصلا برسياري أوشتانتان لينا أكري چي برسياري أكتان لي أكري فمن ثقلت موازينه كي تاي ترازوي چاككاني قرزبو فأولئك هم المفلحون ئەوانە سەرفرازن ومن خفت موازينه بەڵام هەر کەسێکیش تای ترازوی چاکەکانی سووک بێ فأولئك الذين خسروا أنفسهم ئیتر با ئامۆزای پێغەمبەریش بێ صلى الله عليه وسلم فأولئك الذين خسروا أنفسهم في جهنم خالدون ژنی پێغەمبەریش بێ کوڕی پێغەمبەریش بێ ناخواتەوە نوح عليه السلام کاتێ خوای تەعالە بڕیاری فەوتانەکەی دا بە تۆفانەکە ژنەکە و کوڕەکەی بەری کەوتن هاواری کرد لە ئاخر لە حەزاتە کە کوڕەکەی لە کاتی خنکان بوو فەرمووی خوایە تۆ وعدت پێدام کە کەسوکارەکەم ئازاد کەی ڕزگار کەی وعدت پێدام کە کەسوکارەکەم ڕزگار کەی و ئەوەش کوڕەکەمە خەریکە ئەخنکێ یا ڕەبی خوای تەعالە فەرمووی ئەوە کوڕی تۆ نییە إنه عمل غير صالح تمام كريتو أو كسيك صالح به بلام أو غير صالحة حتى أخوي تعالى فرمي لجاهل كان موا أي نوح لنفا مكان موا أو بوچونانا بوچوني نفا مكانا كوابزان فلان كس لبري كري فلان كسو كشي فلان كسا يتتواو بيغمري خواه صلى الله عليه وسلم لصحيح مسلم هاتوه فرميتي ومن بطأ به عمله لم يسرع به نسبه هر کسی اگر عمل كيف رياي نكوي بخوا نسب كيف رياي ناكوي إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم خوای تعالى تماشای دیمنو جلو برگو أمانة ناكا تماشای پارو پولو سيارة وقصرو أمانة ناكا أمانة هموي هيچ نية هر نفسكت برياتو خاون يوانا نيت هر خاونشی نبوی برلوا
بەس تۆ شەیتان خەڵەتانتی وا ئەزانی فڵان و مڵکی تۆ فڵان شت مڵکی تۆیە ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم خوای تعالی تەماشای دڵ و کردەوەکانتانەکە خۆشەویستەکانم بۆیە ئێمەی مسلمان ئەبێ ئاگامان لە خۆمان بێ زۆر جار ئەم شتانە خەڵکە خەڵەتێنێ زۆر جار حەدیثێکەیە زۆر جار من عرضم کردن حەدیثێکی صحیحە ئیمامی بوخاری ئیگەڕێتەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دانیشت بوو لەگەڵ کۆمەڵێ خەڵکە کابرایەک تێپەڕ بوو لەوێیە بە بەردەمیانە فەرمووی ئێوە ڕێیتان چۆنە بەم زەلامە وتیان ئەم زەلامە وا مهمە ئەم زەلامە ئەگەر شەفاعەت بکا شەفاعەتی قبوڵەکرێ ئەگەر داوای ژن بکا پێ ئەدرێ ئەگەر وا بڕێ وەسفیان داوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بێدەنگ بوو هەتا کابرایەکی تر تێپەڕی کرد لە فەقیری مسلمانان لە هەژارەکان فەرمووی ئەی ڕێیتان بەرامبەر بە ئەم وتیان کابرایە وەک جولەیبیب بووە وتیان وەڵڵای من کابرا هاکەزاییە فەقیرێکە لە فەقیرەکان ئەگەر تکا بکا و شەفاعەت بکا کەس شەفاعەتی وەرناگرێ و داوای ژنیش بکا کەس پێی نادا و ئاوا پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی دەی با بزانن یەک کەسێک لەو ئیماندارە فەقیرە لە لای خوای تەعالی بەڕێزترە لە پڕ زەویەک لە ئەوە بەس ئێوە قیاسەکانتان لێ تێک چووە ئێوە شتەکانتان لێ تێکەڵ بووە داواکارم خوای تەعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحمان پێ بکە هیدایەتمان دا یا ڕەبی دامەزراومان بکەی لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی یا ڕەبی عەقیدە و بیر و باوەڕێکی پاک و چاک و ڕێک و پێک بە نەسیبمان بکە کە خۆت پێی ڕازیت یا ڕەبی دوورمان خەرەوە لە هەر بیر و بۆچوونێک لە هەر عەقیدە و بیر و باوەڕێک کە تۆ پێی ڕازینیت یا ڕەب العالەمین خوایە شیفای نەخۆشەکانمان بدەی یا ڕەبی خوایە ڕەحم بە مردوەکانمان بکەی یا ڕەبی کۆمەڵە خەڵکانێک داوای دوعای خێریان لێ کردووی نەخۆشیان هەیە یا ڕەبی خوایە شیفایان بدەی نەخۆشەکانیان شیفا بدەی یا ڕەبی احتیاجی و نقصانەکانیان بۆ جێبەجێ بکەی یا ئیلاهی مەشاکل و کێشەکانیان بۆ چارەسەر بکەی یا ڕەبی کوردستان لە هەموو بەڵاو موسیبەتێک بە دوور بگری ئامین ئامین هەروەها خۆشەویستەکانم لەو دەرسانەی کە لە بەسەرهاتەکەی جولەیبی بە وەریەگرین خۆشەویستەکانم تەماشاکەن پێغەمبەر صلی الله علیه وسلم چەند گرنگی بە ئەصحابەکانیەدا چەند بە بەزەیە بەرامبەر بە ئەصحابەکانی چۆن بە دەمی کێشە و مەشاکلەکانیانەوە ئەچێ تەماشاکەی جولەیبیب هەر کە ناوێکی وەکو ڕەقەمێک نەبووە ظاهیر لە ناو خەڵکا دیار بێ بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم خەمێ خوا ژنی بۆ ئەخوازێ داوای ژنی بۆ ئەکا لە ماڵێکی بەڕێزیش طبعا ئەمە لەوانەیە تاقیکردنەوەیەکی خوایش بێ بۆ ئەو ماڵە بۆ ئەو ژن و پیاوە بۆ ئەو کچە دوای ئەوە خۆشەویستەکانم لە لای پێغەمبەر صلی الله علیه وسلم فەرق نەبووە جیاوازی نەبووە لە بینی سەحابەیەکی گەورە و زۆر بەناوبانگ و لە بنەماڵەیەکی گەورە لەگەڵ سەحابەیەکە کە پیاوێکی باش بووە بەڵام بنەماڵەیەکی وای نەبووە پێغەمبەر صلی الله علیه وسلم بەو شێوازە و بەو چاوانە تەماشای شتەکانی نەکردووە بە عەمەلەکانی کێ عەمەلی چاکتر بێ تەواو ئەبوو بەکر بۆیە بەڕێزە عەمەلی بەڕێزە خۆشەویستەکانم قەت وا تەسەور مەکەن ئەبوو بەکر بۆیە گەورەیە چونکە یەکێکە لە قوڕەیش یەکێکە لە بنەماڵە گەورەکانی قوڕەیش خۆ ئەبوو بەکر لە ناو قوڕەیش هات دیار نەبوو خۆشەویستەکانم کەسایەتێکی زۆر گەورە نەبوو لە چاو ئەبوو سوفیان و لە چاو ئەبوو لەهەب و لە چاو ئەبوو جەهل و لە چاو ئەوانە ئەبوو بەکر هەر ناوی نەبوو یا عومەر یا هەر سەحابەیەکی تر طاعەتی پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر گرنگە ئەو ئافرەتە ئەگەر تەماشاکەن ئەو کچە چۆن هات بەرامبەری دایک و باوکی وەستا و فەرمووی قەولی پێغەمبەر ئەگەڕێننەوە داواکەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەگەڕێننەوە لە کاتێکا خوای تەعالی فەرموویەتی وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم كاتي خواو پیغمبری خوا صلی الله علیه وسلم بریاری شتێکیان دا و شتێکیان هەڵبژارد نابێ هیچ ئافرەتێکی مسلمان و هیچ پیاوێکی مسلمان لە خۆیەوە ترشتی تر بڵێ خوا وای فەرموو پێغەمبەری خوا وای فەرموو ئیتر تۆ نابێ بڵێ وەڵا ئاەتەکە بەسەر سرم حەدیسەکەی پێغەمبەر بەسەر سرم بەڵام ئاخر من وا ئەڵێم من ئەمەم پێ باشە ئەوە نەکبەتیە قوربە سەریە ئەو ئافرەتە ئەو کچە بە جوانی لەوە تێگەیشتووە ئەزانێ ئەوە نەکبەتیە بۆیە ئامادەیە چەند جوانە چەند لە بنەماڵەیەکی گەورەیە بەڵام ئامادەیە فەرمایشتی پێغەمبەر نەشکێنێ داواکەی پێغەمبەر ڕەت نەکاتەوە بۆیە خوای تەعالی ڕەحمی بەم ئافرەتە کرد و پێغەمبەر صلی الله علیه وسلم دوعای خێری بۆ کرد
فرمي اللهم صب عليها الخير صبا ولا تجعل عيشها كدا كدا. پیغمبر صلى الله عليه وسلم دعاي بو کرد كخواي تعالى خير وبركتي خوي برجيني بسريا. تصور بكن دوای وفاتی جولیبیب، دوای شهید بوونی جولیبیب، ئەم ئافرەتە دەوڵەمەندترین ئافرەتەکانی ئەنسار بوو. سبحان الله. مسابقەیان ئەکرد پیاوانی ئەنسار، مسابقەیان ئەکرد، پێشبڕکیان ئەکرد کامیان بیخوازم و بدرێ بە کامیان. ئەمیش بە بەرەکەتی دوعای پێغەمبەر صلی الله عليه وسلم، بە بەرەکەتی گۆڕایەڵیکردنی ئەو ئافرەتە بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. ئەمە لە دنیا ئیتر تەماشاکە لە قیامەتە، چونکە ئەوەی دنیا هەموو بەڕاستی ئیمتیحان و تاقیکردنەوەیە و زۆر گەورە نییە، بەڵکو زۆر زۆر بچووکە لە چاو پاداشتی قیامەت. بۆیە خۆشەویستەکانم ئینسانی مسلمان کۆتا قسەی من بۆ بەڕێستان حەز ئەکەم بزانن گەورەی ئەم ئینسانە بە ئیسلامەکەیەوەیەتی، بە دڵەکەیەوەیەتی. خۆشەویستەکانم ئێمە قەت نابێ شتە نەفسیەکانی خۆمان، شتە دەرونیەکانی خۆمان چەند گەورە بین، چەند بەرز بین، نابێت تێکەڵی کەین بە دینەکەی خوا. نابێت لە پاڵی دینەکەی خوایە بە دوای ئەوە بگەڕێین کە ناوبانگ دەرکەین، کە گەورە ببین، کە ئاوا و ئاوا ببین، بەڵکو ئەبێ هەوڵ بدەین خۆمان بکەین بە قوربانی دینەکەی خوا. چەند خۆت بە بچووک بزانی، چەند خۆت بە خزمەتکاری دینەکەی خوا بزانی، چەند یەک هەست بکەیت تۆ بە دینی خواوە هەی، ئەوەندە گەورە ئەبی. بەڵام چەند یەک خۆت بەزل بزانی، هەوڵ بدەم ئیسلامە خزمەتکاری تۆ بێ، بە ناوی ئیسلامەوە خۆت گەورەکەیت، واللهی بچووکە بیتەوە، واللهی لە دنیا خوا زەلیل تەکە. ئیتر ئەگەر تاکە شخصێ بێ وەکو من، وەکو تۆ، یان وەکو بنەماڵەیەک بێ، یان وەکو قەومیەتێک بێ،